سلمتي جیاواز من هەیە کە ئەوای ئەگە بە سەرعی سریان کەی وا هەست دەکەی هەرسێکیان وەکو گێڕە. بەس جیاوازەکانیان لە چیە؟ لەوەیە توانەکانی گەورەترین توانیان پلی توانی سەرەوە لە ژێرەوە جیاوازی هەیە. یەکەم دانەیان گەورەترین توان لە سەرەوەیە کە ئەم ئەکسەیە توانەکەی یەکە لە خوارەوە دووە کەواتە خوارەوە پلی گەورەترە پلی توانەکەی گەورەترە. ئەمەیان یەکسانە، ئەمەیان سەرەوەی گەورەتر. بزانین ئەگەر لمتەکانی بدۆزینەوە کە کاتێکی دەچێت بۆ ئینفینیتی چیمان ئەیاتێ؟ بۆ یەکەم دانە ئێمە فێر بینیتمان هەر هەمووی لێرە ئەکرێدا بەشی ئەکس دوو جا بکەین، بڵین دوو ئەکس لەسەر ئەکس دوو جا زائیدەن پێنج لەسەر ئەکس دوو جا دا بەشی سێ ئەکس دوو جا لەسەر ئەکس دوو جا ئەمە ئەکسە زائیدەن یەک لەسەر ئەکس دوو جا. ئەمە ئەگەر کورتکردنەوەی بکەنە کاتە دوو لەسەر ئەکس زائیدەن پێنج لەسەر ئەکس دوو جا دابەشی سێ زائیدەن یەک لەسەر ئەکس دوو جا. ئەنجا شتێکی زۆر زۆر گرنگمان لەبیر چووە، ئەویش لمتەکانە. ئەبێ لێرە لمتەکەمان دابنێتەوە، ئەمە ئاگاتە موجب ئینفینیتی، لێرەش بە ئەمە هەر هەمووی بسڕین. ئەمەش هەر هەمووی چکە ئێمە لمتەکانمان ئێشتا دانەناو، ئەمیشە کاتە لمتی ئەکس بڕوات بۆ موجب ئینفینیتی بە بچینەوە سەر ئەمە. وتمان ئەکاتە چەند لێرە ئەم ئێکسە و ئەم ئێکسێک لە خوارە ئەڕوا کاتە دوو لەسەر ئێکس زائیدەن پێنج لەسەر ئەکس دوو جا دابەشی سێ زائیدەن یەک لەسەر ئەکس دوو جا. کە ئینفینیتیەکاندا ئەنێیتەوە ئەمە لەبری دوو لەسەر ئینفینیتیەکە سفرەکە، ئەمیش پێنج لەسەر ئەکس دوو جا کە هەر پێنج لەسەر ئینفینیتیەکە سفرەکە، سەرەوە هەر هەمووی سفرەکات. خوارەوە کاتە سێ زائیدەن سفرە کاتە سێ، بەهاکەی چەنە؟ سفرە. ئەم جاریان ئەگەر لیمیتێکی ئاواهی ئەم لیمیتی ئێرە بدۆزینەوە، پێشتر باسمان کە وتمان توانەکانیان ئەگەر وەکو یەک بوو بەردەمی ئێرە ئەکات، بەس با هەر بینووسینەوە ئەڵێ لیمیتی ئەکس بڕوات بۆ موجب ئینفینیتی ئەگەر هەر هەمووی دابەشی ئەکس دوو جا کەنە کاتە دوو زائیدەن پێنج لەسەر ئەکس دوو جا سێ زائیدەن یەک لەسەر ئەکس دوو جا کاتە دوو لەسەر سێ. بۆ ئەمەی تریش ئاخر دانە با دابەشی ئەکس دوو جای بکەین. ئەمە بۆ موجب ئینفینیتی ئەکاتە دوو ئەکس سێ جا دابەشی ئەکس دوو جا زائیدەن پێنج سێ ئەکس دوو جا دابەشی ئەکس دوو جا زائیدەن ئەمە پێنج لەسەر ئەکس دوو جا بیرمان ناچێ یەک لەسەر ئەکس دوو جا. ڕەنگە ئێستا بڵێ باشە بۆ دابەشی ئەکس سێ جا کە نەکرد، هەر هەمووی دابەشی ئەکس سێ جا نەکرد، ڕێک بە ئەکس دوو جا دەستی پێکرد، خۆ تاقی کەرەوە. ئەمە من خۆم تاقیم کردەوە پێشتر، بەس خۆشە تاقی کردەوە چی دەرەچی ئەگەر دابەشی ئەکس سێجاکەی بکەیت نادیارێکە بۆ دەرەچی ژێرەکەت ئەبێ بە سفر، کە ژێرەکە بوو بە سفر کێشت بۆ دروست دەبێت. بۆیە هەرچی کاتێکیش ئەگەر وات کرد، ئەگەر سوتفەیە دابەشی خۆی بێ دابەشی ئەکسی توانی گەورەکەی بکەیت، ئەکس توانی گەورەکە ئێستا لەسەرەوەیە، بەڵام ئەگەر دابەشی ئەکسەکە بکەیت کە بە توانە گەورەکەی هەیە خوارەوەی بۆ کردی بە سفر دابەشی پچکۆلەکەی بکە. بزانە چی دەیاتێ بۆی لێرەش دابەشی پچکۆلەکەمان کردو. ئەمە ئەکاتە ئەمە ئەوە ئەکسێک لێرە ئەمێنێتەوە کاتە دوو ئەکس زائیدەن پێنج لەسەر دیسانەوە. ئەم لمتەمان بیر نەچێتەوە کە ئێشتا لمتەکەمان دانەناوە دوو ئەکس زائیدەن پێنج لەسەر ئەکس دوو جا دابەشی سێ زائیدەن یەک لەسەر ئەکس دوو جا. لمتەکە ئێستا دابنێنەوە خوارەوە ئەکاتە سێ، سەرەوە ئەکاتە چەند؟ ئەمە ئینفینیتیە، ئەمە سفرە، ئەکاتە ئینفینیتی کە یەکسانە بە ئینفینیتی. نادیارێکمان ئەیاتێ، ئینفینیتیەکمان ئەیاتێ. ئەمانە ئێستا سەبەبەکەی لە چیە کە باسی ئەواکەم؟ لەوەیە کە ئێمە سێ حاڵەتمان هەیە کە هەر کاتێک کەرتێکمان هەبوو وسمان لمتەکەی وەربگرین، یان توانی ئەم پلی توانی سەرەوە پچکۆلەترە لە پلی توانی خوارەوە، یان پلی توانەکانیان یەکسانە، یان پلی توانی سەرەوە گەورەترە لە پلی توانی خوارەوە. هەر کاتێک کە زانیت پلی توانی سەرەوە پچکۆلەترە لە خوارەوە، ڕێک بڵێ یەکسانە بە سفر بەهای لمتەکەی، و بە هەمان شێوەش دەرکەنارێکی ئەبێت، ئەم دەرکەنارەش چیە بێ؟ وای یەکسانە بە سفر. ئەگەر پلی توانەکانیان یەکسان بوو ئەکاتە ژمارەی بەردەمی ئەکسەکان
گورتی نیکسه گن لیره اما دو لیره اما سه یعنی که اکربلی وای یکسانه با ای لسر بی ای او او جماره که لبردمی پلیتوانی سر ویا بی او جماره که لبردمی پلیتوانی گورتی پلیتوانی خوار ویا اگر هر کاتیکش آخر دانه اما انفینیتی یعنی تگه پلکه پلی سره گورتر بو لپلی خوار و اللی در کنار من یعنی در کناری اسوی بس اسوی منیه و با شویش پیویز نکد یعنی همو جاره کش با خطواتانه با هنگوانه برویتا رک سری پلکان اکید سری توانکان اکید و ازانید کامه یعنی